لە بەرزایەکانی قەیوان ببە بە خاوەنی شوقەیەکی 200 مەتری بە قیستی 100 مانگ. زۆنی ئاڵتونی بە نەخشە و دیزاینێکی سەردەمیانە دروست دەکرێت. سەرجەم شوقەکان یەک ڕوویان هەیە و بەسەر دیمەنی جوانی شاری سلێمانی دەڕوانن. شوقەکان split و کاوانتەری بە دیاری تێدایە، ڕووبەری شوقەکان 200 مەترە و پێکهاتووە لە ژووری میوان، هۆڵی دانیشتن، مەتبەخ، مشتەمەلات، دوو باڵکۆن، سێ ژووری نووستن کە یەکێکیان ماستەرە. باڵەخانەکان بە بەرزترین quality و بە پێشکەوتووترین نوێترین کەرستەی بیناسازی دروست دەکرێن. سێ نهۆمی ژێرزەمینی باڵەخانەکان تایبەت کراوە بە parking ی ئۆتۆمبیل. باڵەخانەکان سەرجەم تایبەتمەندیەکان لەخۆ دەگرێت و هەر باڵەخانەیەک دوو ئەسانسۆری تێدایە و سیستمی غازی مەرکەزی بۆ دابین کراوە. پەلە بکە و ببە بە خاوەنی شوقەیەک لە زۆنی ئاڵتونی بەرزایەکانی قەیوان. بۆ زانیاری زیاتر پەیوەندی بکەن بە، 0770 127 29 29.